درێژەی بەشی دەیەم بێ نوقتەویە. لە هەر ڕۆژگارێکی خۆیدا پێشەوەی فەزوڵڵای نەعیمی ئەسترابادی بکوژرێت، یەکێک لە هاوکارەکانی بەناوی مەحموودی پەسیخانی لێی جیا بووە. مەحموودی پەسیخانی لە ناو بزوتنەوەی حروفیەدا کەسێکی تندڕەو بوو، تەنانەت لە عیمادەدینی نەسیمیش تندڕەوتر بوو. ئەو کە جیا بووەوە هەمان بیروباوەڕی حروفی و مەزدەکی لەگەڵ خۆی هەڵگرت، بەڵام ناوی لە خۆیان نا نوقتەویە. نوقتەویەکان ورتر لە حروفیەکان بیروباوەڕی خۆیان لێک دەدایەوە و داوای بەرەنگاریان دەکرد. تەفسیری ئەوان دقت لە مانای حروف واتە پیتەکان بوو، بەتایبەتی لە خاڵەکانی ناو زمان و وشەدا. ئەمەش زیاتر شتێکی ڕووکەشانە بووە و هیچ مانایەکی تایبەتی تێدا نەبووە و هەمان شێوازی حروفیەیان بەکارهێناوە. مەحموودی پەسیخانی سەرکردەیەکی گەورەی نوقتەویە بوو کە لە گوندی پەسیخان لە نزیک ڕەشت لەدایک بووە. دوای ئەو بە مەزدەکی و حروفیەیان دەگوت پەسیخانی و بەناوی مەحموودی پەسیخانیەوە ناو دەبران. درشمی سەرەکی مەحموودی پەسیخانی بریتی بوو لە زەوی ئەسڵە نوقتە هەموو شتێکە. مەبەستیشی لە مانەی زەوی ئەسڵە گەڕانەوەی هەموو بیروباوەڕەکان بوو بۆ سەر زەوی. ئەوە ئایدئۆلۆژیایەک بوو کە خۆیان دەیانڕشت بوو لە نێوان خۆیاندا بە شێوەی حەرفی و شفرە بڵاویان دەکردەوە. مەحموودی پەسیخانی نووسەر و ئەدیبێکی بەناوبانگی زمانی فارسیە. پەسیخانی زۆر دژی فەرمانڕەوایی عەرەب بوو. زۆر بەڕژدی هەوڵی دەدا فەرمانڕەواییەک بۆ بیروباوەڕی مەزدەکی دروست بکات، بەڵام بە شێوەیەکی نوێ. مرۆڤی بە تەوەر و ناوەندی هەموو جیهان دەزانی، پێیوابوو خودا هێمایەکە بۆ هێزی مرۆڤ. بۆیە گزارشتێکی دەگوازمەوە کە دەڵێت: ئەستەعن بنەفسەک الذی لا ئیلاها ئیلا هو لا ئیلاها ئیلا مەرکەب المبین. ئەو پێیوابوو لا ئیلاها ئیلا مەرکەب المبین یەکسانە بە خودی مرۆڤ. تندڕەویەکەی مەحموودی پەسیخانی یارمەتی فەرمانڕەواکانی دەدا کە خەڵک لە دژی هەن بدەن و بە کافر و هەڵگەڕاوە تۆمەتباری بکەن. بۆیە لە ناوچوونیشی کارێکی ئاسان بوو. درێژبوونەوەی نوقتەویەکان بۆ دوای تەیموریەکانیش هەر وەک بیروباوەڕ بەردەوام بوو تا زەمانی سەفەویەکان. لە 831 کۆچیدا مەحموودی پەسیخانی دەستگیر کرا و لە تێزابدا سوتەندرا. پەیرە و شوێنکەوتوانی پەسیخانی ئەوانەی کە مابوون خۆیان شاردەوە و کەوتنە تەقیە و باتنیکردنی بیروباوەڕ و پاراستنی نهێنیەکانیان. ئەوەش تەکانێکی نوێی بە بزوتنەوەی عرفانی و تەسەوفدا. بەشێکی زۆر لە سەرکردەکانی پەسیخانی ڕوویان کردە هیندستان کە دواتر سۆفی و عارفی گەورەیان لێ دروست بوو. یەکێک لە شێخەکانی ناوچەی ئازەربایجان کە لە گوندی ئەردەبیل نیشتەجێ بوو ناوی شێخ سەفیەددینی ئەردەبیلی بوو. شێخێکی بەناوبانگ بوو، مەیلی شیعە ئەو سنەی تێدا بەرابەر بوو. لە بارودۆخی شکستی نوقتەوی و حروفیەکاندا بەو زانایی و زانیاریە عرفانی و تەسەوفی کە هەیبوو بوو بە شێخێکی گەورەی دەبەری ئازەربایجان و سەروسامانێکی زۆری بەناو کرا، چونکە سوودی لاشکانی نوقتەویەکان وەرگرت. ئەوە بوو پارسەنگی شەریعەتی لە بەرامبەر عرفان زیاد کرد. بزوتنەوەکانی پێشوو شەریعەتیان زۆر کەم دەکردەوە و عرفان و بیروباوەڕی کۆن و بواری تەفسیریان تێدا زیاد دەکرد. شێخ سەفیەددینی ئەردەبیلی لایەنی شەریعەتی لە نێو تەکیەکەی زیاد کرد. بۆیە بە خێرایی کەوتە بەرچاوی فەرمانڕەواکانی ئەو کات و یارمەتیاندا کە لەو کارەدا بەردەوام بێت. لەلایەن پاشماوەکانی حکمڕانانی تەیموری زەویوزارێکی زۆری پێشکەش کرا و تا ئاستی پەرستن ستایشیان کرد. هەڵبەت لە دژی نوقتەویەکان بەکاریان دەهێنا. دوای خۆی کوڕەکەی کە ناوی شێخ سەدرەددین بوو
او طريقتي زورتر بلاو كردو شريعتي شيء يكجار تدا زياد كرد. او هلي شيخ صفي الدين اللي سر شكستي نقطوية كان دا بنيادينا سرنجام نوكي تواني فرمان رواي ايران بدز بهنت كام من جوي تايبت بخوي هيا. بزوت نوي شا اسماعيلي يكم كان دي كردن نوي شيخ صفي الدين اردبيلي همو ايراني گرتو مذهبي جعفري دوازده امامي داسپند. او با سرطي قناغي فرمان روائي صفوي لا ايران دادندرت. هلوستكي تكي اردبيل وايكر ملو مزگوتو حاكمكاني اوكاتي ايران فتوا بدن بو پشتیوانی کردنی بیرو باوری تکی شیخ صفی الدین اردبیلی. هلبت حکومتی صفوی زور بخیرایی بوا حکومتی که استمکارو چوسینر. بویا شپولی که نوی نقطویکن لدجی صفویکن بردوام لتکوشن دابون. لسالی 978 کوچی دا بزود نوکانی نقطوی لسرنسری ایران لدجی صفویکن بفراوانی بلاو بونو و چندین راپرین یان کرد. خلق هم باوریان با نقطویکن دهینو هم پشتیوانیان دکردن. او راپرینانی نقطویکن کاری کی وای کرد صفویکن بطیبتی شا عباس ناچار ببه هندک چاکسازی لسیستمی کارگیری و کوملایتی ولاتکدا بکات. اوش بچاکس از یکانی زمانی شا عباسی یکم دناسرید. شا تهماس لزمانی خویدا ناچار بو دوی کجرانی محمودی پسیخانی و هندک لسرکدکانی دیکه هندک چاکس ازی بکات. بطیبتی که لو روشگاردا صفویکن بطیبت ملباتی شا همو زویوزارین لجوت یارکن زود کرد بو سروت و سامانی خلکین بطالند بردو باجو سرانه شیرازی ولاتی ترازند بو. شتیک بناوی امن و آسایشی ولات نما بو. هندگ لو کمو کوریانه چاکسازی تیدا کرو هناسی کین بو خلق گرندو و بشک لزویکانین بو جوت یارن گرندو. هلبت اوش لناو چوارچه وی سیستمی زویداری و آغایتی اوکاد دابو. با پرسندنی بزوت نوی نقطویه تا زمانی صفویکانیش ایدی عرفان و تصوف سراسری ایران و کردستان و بشک لناوچه هاوسنورکانی دا گیر کرده بو. او حالتا شوینی آینی رسمی گرت بووا. لکردستانیش دا شیخ و عارفکن بون با ناوندی بریو بردنی کومالگا. رینوینی کدنی معنوی و آینی و کومالایتی خلق او دوخه کردستان تا سالی 1950 زینی بردوان بو. او یکا شیخکان و عارفکن لکردستان دا همیشه با پیشوی کومالایتی و آینی و سرکردی سیاسی زن راون. زور با آسانی خلق گوی بوده گرتنو لگلیان را ده پرینو بروایان با بیرو باورکانیان دهینا. کار گیشته اوی شیخ و عارفکن لکردستان دا باسی کرامات بکنو خلق باوری پیدا کردن. کچی لمیجوی اینکن دا کرامات تنیا لپیغمبرکن چاوروان کراوا. کواتا شیخکان و عارفکن لکردستان دا به تفسیری مزدکی تا پیگی پیغمبرکان رویشتن. البته من لیره دا کمیک بسر بیرو باورکانی حروفی یو نقطوی دا پازم دا. دنا بشیکی زوری سرکردکانی نقطوی مزدکی و حروفیه باسی صفتی الهی بونی خویان کردوه. یکی کجلوان خودی فضل‌الله نعیمی اسرابادی بو. او پیوابو که رولی خدا دگیرد. لکردستان دا نقطویکن به طیبتی لناوچه لورستان و کرماشان دا به فراوانی پیرو شوینی حوانویان هبو. هر اوش وای کرد استاش لو دو ناوچه دا آینی یارسان و علوی پیرویان زور به. کارو چالاکی نقطوی و حروفیه تا 1240 کوچی بردوان بو. لو کاتوه ایتر قناغی نقطویش وک حروفی یک کتایی بهات.
اویش لانجامی او همو کشتنو راونانو کوچه که دیان کرد. لو قناغ دا نقطویکان وازیان نهینا و چوکیان دانه دا. بلکو قناغی کی نویان دست بکرد او بو که رابری فکرکیان دا دست عارفو شیخکانی نقشبندی. نقشبندیکان رولی کی زوریان لورگرتنی بیرو باوری حروفی و نقطویکان بینی. هلبت جال نقشبندیکان، طریقتکانی تریوک، قادری، رفاعی، سعدیه و بکتاشی او کلپوریان ورگرد. بلام هر یک بپی باردوخی تایبتی جغرافی و روشن بیری او ناوچانه بپی او سرکردانی که هیان بو کموزوریان لورگردنی بیرو باورکان دا کردوه. اوی کلمه جوی تصوف و عرفان دا هیا، او بیرو باوره بشی کی زوری رادستی نقشبند یکان کرا. هر اوشه بیرو باوری نقشبندی جیاوازه لا بیرو باوری طریقتکانی تر. تناند لا کردستانیش دا هروابو. چون که بیرو باوری نقشبندی ورگرو حلگری او کلپور دورو دریجه عرفان و تصوفه، کل دوی روخانی امپراتوری ساسانی و حتا 1240 کوچی هاتوه. بویا سرکردکانی نقشبندی زور با آسانی به طیبتی لکردستان دا بونا خاون رای سیاسی و حلوستین لروداوکانی کوملگا دا هبو و لعصد ظلم و ستم دا بدنگ هاتون. زور بی سرکرده سیاسیکانی کردستان یعن نقشبندی بون یعن لبشکانی دیکی علوین. هلبت پیویسته لبیرمن نچه که لطریقتی قادریش دا سرکردهی وک شیخ محمودی حفید هیا که زو خاموش بونی نقطویکن لکوتایی فرمان روایی صفویکن دا بون. لو قناغ دا دوخی کی نوی لعیرن دستی پیکرد. بزوت نوی شیخیه نوینری او دوخه تازه بو. بزوتنوی شیخیه لناو ایران دا جلوی بیرو باورو کلپوری نقطویکانی ورگرد. شیخ احمدی احسائی بنیاد نری او بزوتنوی بو. سید کازمی رشتی با پرپیدری بیرو باوری شیخ احمد دادن رید. پیوندی کی نزیک لنوان نقشبندیکانی کردستان لگل سرکردکانی شیخی لا ایران دا هبو. للای کی تروه پاش ماویک بزوتنوی شیخیه سرکت کرا. جلوی کارین دای دستی بابیت. دوای بابیکانیش بهاییت دستی پیکرد. لو قناغ دای لا سالی 1810 تا 1820 زینی مولانا خالدی نقشبندی با کامل کردنی بیرو باوری خوی برو هندستان دا چه تو ماوی سال اک زیاد لعیران دمینه توا. لو ماوی دا پیوندی کی نزیکی لگل شیخ یکن هبو لگفتگوی دورو دریجی اوان دا بشتار بوا. سردانی شار بناوبانگکانی کردوا که پیشینه میجوی ین لعیران دا هیا. وک مشهد، بستام، نیشابور و قزوین و تاران و رشت. دواتر برو هندستان رویشتوه. دوای دو سال که گراوتا و کردستان مولانا خالدی کی دیکو طریقتی کی دیکی نقشبندی هنائه و کل هندستان پیدو گترا مجددی. اوش رادیکال ترو به هلویستر بو لبشکونکی طریقتی نقشبندی. نقشبندی مجددی کلپوری شیخی و نقطوی و حروفی و مزدکی ورگرت بو. لوش زیاتر مولانا خالد شیوازی مجددی لهندوستان و هینای کردستان. او لبشی مجددی و نوی خوازکان بو. لکردستانیش ناوی لطریقتک نابو نقشبندی مجددی خالدی کردی. طریقتکی بناوی خوی کردو کردیا کردستانی. هلبت بشی هر زوری باورکانی نقشبندی مجددی با باورکانی بابی متربه کرده بو. هر بویا زور رادیکال بو.